ئەم کچە خوێنکاراکە بەشدارە لە پێشنگای ساڵانەی قوتابخانە و خوێنگەکانی سنووری پەروەردەی سێ سادق تا بلۆی گوڵێکی ڕەش دەکێشێ کە گزارشتە لە ئەنفال. دەڵێ لەم مانگەدا پرۆسەی ئەنفال بەڕێوەچووە و منیش پێم باشە ناخۆشیەکانی ئەوان لەبیر نەکەم. من لە قوتابخانەی مەشقەڵان بەشداریم کردووە بە وێنەیەکی ڕاستەوخۆ کە دەلالەت لە ئەنفالەکە وێنەی گوڵێکی ڕەشە. من حەزم کردووە وێنەیەک پێشم کە دەلالەت بێت لە ئەنفال چونکە ئەمانگە مانگی ئەنفالە حەزم کرد لە خۆشیەکانیش حەزم کرد کە ئاگەم لە ناخۆشیەکانی کورت بێ. لە پێشەنگای ساڵانەی بڵاوکراوەی زانستی قوتابخانە و خوێنگەکانی سی سادق ئامادەیە پیشەکانی شتەی دابەکاری دەستی خوێنکارەکانیان بەشداریان کردووە و چەندین کاری دەستی خوێنکارەکانیان نمایش کردووە. ئێمە وەکو ئامادەی پیشەی سی سادق بەشداریشی دەستیمان کردووە، سترینگ ئارت کە ئیشێکی بزمار و پەتەکرێت. قوتابخانەی ئامادەی پیشەی سی سادق بەشداریمان کردووە بە ئیشی دەستی تا یەکەم ساڵە بەشداری بکەین، پێمان وتراوە بەشداری بکەین. لێرە ئێمە بە ئیشی دەسی و بەشداریمان کردووە لەگەڵ نەشرەش. ئەو بابەتانی لە پێشنگاکە خراببوونە ڕوو، بەشێکی گرنگیان زانیاری و بابەتی زانستی بوو کە دەتوانرێت سوودی زانستی لە ببینرێ. ئێمە لەم پێشنگایە وەکو قوتابخانەی کەڵۆسی بنەڕەتی بەشداری ماکرۆ بە چەند زانیارەیەکی نەشرەی، خۆی زیاترم بابەتە بۆیە کە خەڵک زانیاری نوێ کۆکاتەوە لەم سەردەما بەڕاستی گرنگە. ئەو نەشرەیە ئێمەش تایبەتە بە زانیاری سەردەم ئێستا بە تایبەتی مۆبایل، بە تایبەتی کێشە تەندروستیەکان، کێشە کۆمەڵایەتیەکان، ئەوانە زۆر گرنگە. هەستەکەم زۆربەی پێشنگاکە لەسەر ئەوەیە زۆر زۆر باشە، سوودێکی زۆری هەیە. ئەو بیانانی کە هاتن زیاتر زانیانە سوودی لێبین، ڕستمیان کردو ئەیبەنەوە ماڵەوە ئەیخوێننەوە. بەشدارانی پێشنگاکە داوا دەکەن ئام جۆرە پێشنگانە بەردەوامی هەبێت لە پێناو خستنە ڕووی توانە و بارەی خوێندکاران لە گشت ئاستەکانی خوێندن. أبو بكر حسين كينين سيصا.